بناوی خدای گەورە سڵاو بەڕێزان. ئەمجارە کردین ڤەگەڕانە سەر دەرسە سۆرانی ئینکەرا سۆرانی دەرسە ئیرۆ. ئەمێ بەحسە ئامرازە پرس بکەین. ئەو ئامرازێن ئەو ئەداتێن پرس ج بۆ پرسکردنێ لە سۆرانی چەوانە بتەخمینە من تەنێ دووسێ حەب فەرقاوان هەیە دەگەل یا کورمانجی ئەگەرمە مینە هەڤن. ئامرازە پرس یا یەکەم ئەگەر بین ئەم بەحسکەین كي يعني كي كل ما نجيب نبيجن كي مثلا بميناك ام بيجين كي خاوني كي خاوني كتابي انجمني اديباني كردة يعني كي خدي خاوني صاحب كي صاحبي برتوكا انجمني اديباني كردة انجمني اديباني كرد يكم برتوكا ديرو كده بتا كردية جلای ئەمین فەیزی بەک و ئەسڵ خەڵکی سلێمانی بوو لە ئەستەنبولێ بوو لە ساڵە 1920دا چاپ کردو بەحسە هەنك ژیانی هەلبەزبانان و میناکێ هەلبەستێوان بەحەز دکا کێ خاوەنی کتێبی ئەنجومانی ئەدیبانی کوردە کێ یعنی کی یا دووەم ئەگەر ئەم بێن بەحەز بکەین ئەداتە دووەم کام كام يعني كيجان كام كام يعني كيجان مثلا بونمونا حز لكام كتاب دكيت حز لكام كتاب دكيت هذه قتي او ايتيب كان ايت يعني تو اقربتها بلا ولا درس بوريد اما بحث كربو جنافين سربخو جنافين لكاو يا بيوز لقاي او ايت الثلاثيفا يعني اي الثلاثيفا تويا تو سوراني يعني تو لكربان جي انت حز يعني تو حز جكام برتوكي دكي حز جكام برتوكي دكي نا بيجي جكام برتوكي حز دكي سونك حز لي كردن يعني لكربان جي حز جي كردن فعلتي مصدرك هفدو دانية وقتي هفدو داني بو لازم يعني ليك دراو بسوراني تبيجيني لازم بدو پارچا پارچا كده سبيكو يعني بشا يكم بيو پارچا كجي جبشة دويم ب يا سيم اگر دي قد بكين چند سيم چند چند جي هر وكا سورانية اگر دي قد بكين چند ام خانوت بچند كري يعني تو اف تي يعني تو تو ام اف خانو ام جواني زي كبشتين بحث كين اف خانية تو بچندی کری بچند کری یان ایوه ایوه چند خوشکوبران هون چند خوشکوبرانه ایوه چند خوشکوبران یان چند خوشکوبرانه اگر او هم نبیجی نرماله ایوه چند خوشکوبرانه یعنی هون چند خوشکوبرانه یادن کوه اگر دقت بکن كوي يعني كدري كوي شاري آكري باجر آكري شاري آكري كوتوتا كوي كتيا كدري كوتوتا كوي كوتوتا يعني كتيا كوتوتا كدري شاري آكري كتيا كدري يعني لكدري يعني مالي ايوا مالي ايوا مالي ايوا لكوي اگر لد قلوي هات عادي قد كان اگر لد قلوي هات داوی ویجی اهده لکویا جبروی یه ای بزوینه واولا دنگ دیره لازمه یه بکه ناف بریوان ها او یه کتا ناف بریوان لکویا مالی ایوه لکویا یعنی مالی ایوه لکو داره یا میناکه کدن چی چیان چی هر دوک دیده گوتن چیان چی اگر دقت بکەین ناوی باوکت چی هەروەکە کورمانجی ئەڤە ناوێ باوکێتە چییە ناو باوکێتە چییە ناوی باوکت چییە چونکە نێرومێ نیە لە سۆرانی حاوجێ ناکە بێژی باڤێتە باڤاتە دیاتە ئەڤ ئا ئێ لە سۆرانی تونە وەختێ تونە بی ڕاستە ڕاست ئەڤ جێ ناف مینە فارسیە ئەڤ جێ ناف
ڕاست ڕاست بە ناوی دزلقی، ناوی باوکت، باوێتە، ناوی باوکت چییە؟ یان چی تۆی هێناوەتە ئێرە؟ چی تۆی هێناوەتە ئێرە؟ یانی چ تشتەکی چی تۆی هێناوەتە ئێرە؟ چ تشتەکی تو ئانیە ڤر؟ ئێرە یانی ڤر، هێناوەتە ئانیە. تۆ چی تۆی ئەڤ ئیە ئەڤ تشتە، یانی چ تشتەکی تو ئانیە ڤر؟ چ تشتەکی تو ئانیە ڤر؟ چۆن میناکەکی دن ئەگەرم لێمێزە بکەین. چۆن یانی چەوە، چۆن یانی چەوە. مەسەڵەن لە وەختی مەرحەبای دکا تو چۆنی، تو چەوای، تو چۆنی. مەسەڵەن بەم بارانە، بەم بارانە بڤێ بارانێ چۆن دەچیتەوە ماڵ؟ بەم بارانە چۆن دەچیتەوە ماڵ؟ بڤێ بارانێ چەوە دەچیەوە ماڵ؟ یانی بەدگەڕێ ماڵ، دەچیتەوە ئەو ئەوە ئەف ئەوە لەڤر مادەم چوون هەیە، ئەوەژی هەیە، یعنی جارێک تو دچی، ئەگە جارێک تو بچی و ماڵ، یعنی بەدگەڕی ماڵ. بەم بارانە چۆن دەچیتەوە ماڵ؟ ئەگەر ژبۆ یەک جاریبی، مەسەلەن بەم بارانە چۆن دەچیتە هەولێر؟ تو چەوا دچیە هەولێرێ؟ لێ ئەگەر ئەف ئەڤە هەبوو، هاتی قەت بکەن ئەو ئەڤە، یعنی دەچیتەوە بەدگەڕێوە ماڵ. یان حاڵت چۆنە؟ حاڵێتە، ڕەوشاتە چەوە؟ حاڵت دقت بکەن، حاڵت چۆنە؟ یان حاڵێتە چەوایە؟ چۆنە یان چەوایە؟ یا داوی ئایە، ئایە لە فارسی زیادە بەکاردێ، لە سۆرانی کێم بکاردێ، و ڕاستی کەنگی بکاردێ، وێ چاغێ بکاردێ کو ئەگەر هیچ ئامرازەکێ پرس نەبوون. مەسەلەن گەلێک جاران ئینسان بە ئاواز بە سترێزە دەنگێ، داویە دەنگێوی هەنێکی درێژ دکا، یا حرفیان دەنگی پیپی تو فێن دکەی کو پرسە. مەسەلا تو دوێژی چویە ماڵ؟ چویە ماڵ، ئەو چویە هەنێکی ئەوە دکەی، ژە خەبەردانی، ژە هەڤۆکە خەبەردانی دبە هەڤۆکەکی پرس. چویە ماڵ یعنی گەلۆ، تو چویە ماڵ؟ ئەف ئایە لە جێیەک گەلۆیە، عەجەبە، گەلۆیە یا کورمانجی گەلۆ تو چیە ماڵ؟ مەسەلا ئایا تۆ خوێندکاریت؟ خۆدکاری ئەف ئایا تو نەبیژی؟ ئەگەر ئەف ئایا تو نەبی، لێ لازمە داویەوی، مەسەلا تۆ خوێندکاریت. ئەگەر وسا بێژم بە نەرمی تۆ خوێندکاریت، یعنی نۆرمەل تو تەلەبەی ئۆرەنجی، خوێندکاری. لێ وەختی تو بێژم ئایا تو، یان ئەگەر ئایاش نەبیژی، تۆ خوێندکاریت ئیت، هەندێکی دەنگیەوە دەکەم، تۆ خوێندکاریت یعنی گەلۆ تو خوێندکاری. ئیجا ئەگەر ئایاشی هەبی، ئەف قاس باشتری ژە، ئایا تۆ خوێندکاریت؟ بەڤێ شکلێ ئەف